هر کس یک تنیا جارێک لە کۆڵانەکانی تێبێستدا پیاسەی کرد بێت و گەورە بووبێت ئەگەر بی بەنەو کۆشکەی کە لە داری سەدر دروستکرا بێت هێشتا هەر مەیلی بۆ تێبێسمان دەبێتەوە هەر حەزی بەو کۆڵانانەیە تا بۆنی سوتانی تەپاڵی مانگە کە لە ناو ئاگردانی بەردەم ماڵەکان ماسی لە سەرسوور دەکەنەوە هەڵبمژێت بینەر ئازیزەکان هەموو کاتێکتان باش من دکتۆر ئەڵگور ساڵح جاف لە خزمەت یەکێک لە کۆنترین و نایابترین دەستنووسەکانی مرۆڤایەتی کە پێش نزیکەی 4000 ساڵ بەر لە ئێستا نووسراوە لە خزمەت دەستنووسی کتێبی سینۆهەی پزیشکی تایبەتی فیرعەوندا لەبەر ڕووناکی یەکێک لە کۆنترین ئامرازەکانی ڕووناکردنەوە لە مێژووی مرۆڤایەتیدا لەبەر دەم ڕووناکی مۆمدا لەگەڵ خوێندنەوەی بەشێک لە بیرەوەرەکانی سینۆهەدا دێمۆ دیدارتان ئەمەڵقەی بەرنامەی لەش ساخی درێژەدانە باڵقەی ڕابردوو کە باسکردنە لە قەڵەوی ئەمڕۆ بۆ فراوین یان بۆ نانی نیوەڕۆ باس لە ماسی دەکەین بەڵام نەک بەو شێوەی پێش 4000 ساڵ لە ناو تەنوور و لە بەر دووکەڵی تەپاڵەیە برژێنراوە بەڵکو بەو شێوازە نوێی کە ئێستا دەبرژێنرێت باسان بۆکەین لە سوودەکانی ماسی لە دابەزانی کێشدا لەگەڵ 9 مەتر سۆندەیە کە لە پاڵدەستم دانراوە بۆتان باسەکەین کام 9 مەتر سۆندەیە چ پەیوەندیشێ بە دابەزانی کێشەوە و هەروەها دەچینە ئەو هۆڵانەی کە تایبەتن بە دابەزانی کێش و بۆ نانی ئێوارە یەکێک لە نوێترین خواردنەکان دەخۆین کە لەم 50 ساڵی دواییدا مرۆڤایەتی پێی ئاشنا بووە کە بریتین لە خواردنە خێراکان وەکو هەمبەرگەر و هەر جۆرە خواردنێکی شتری خێرا لەو خواردنە کۆنانەی کە هەزارها ساڵە هەیە کە ماسیە بۆ نانی نیوەڕۆ بەرەو خواردنیەشی نوێ کە هەمبەرگرە بۆ نانی ئێوارە لەو نێوانەشدا گەشتێکەکەین لەگەڵ سەوزە و لەگەڵ میوە و لەگەڵ ئەو شتانی کە وە دابەزانی کێش و وە لەش ساغی گرنگە بۆ شەویش باس لە هەندێک لەو خواردنانان دەکەین کە شەوان دەخورێت و کاریگەریان لەسەر قەڵەوبوونی مرۆڤ باس دەکەین بەو ئومێدەی کە بتوانین ئەم بەرنامەیەشمان وەک بەرنامەی پێش و تایبەت بێ بینەری بەرنامەکەمان بن و لەگەڵمان بمێننەوە Just came in. Heart attack. 5'9", 300 pounds, 32 years old. How the hell does that happen? Can I get a, Could be developing diabetes. You have to make a change. Oh, yeah. You're graduating! Watch TV. You won't even have to leave. You can't do this. Yes, can I get a... Yeah, no, deep dish. You have to make a change. Good job, Jim. You got an A+. Here are your fries, sweetie. I can't believe you give this child fresh legs. I know, but it's the only thing that'll make him stop. سینۆهەی پزیشکی تایبەتی فیرعەون لە دەستنووسەکەیدا باسی قەڵەوی کردووە و بە باشی هۆکار و دەرەنجامەکانی زانیوە ئەم پزیشکە هەرزوو پێی بەوە بردووە هەر کاتێک زۆرینەی خواردنی مرۆڤ سەوزە و میوە بێت ئەوا لە شولاری ڕێك دەبێت ئەو کاتەش ئادەمیزاد زیاد لە پێویستی خۆی گۆشت و شەراب دەخوات ئەوا هێدی هێدی ئەستوری کەمەری زیاد دەکات و قەڵەو دەبێت هەر ئەو کاتە سینۆها قەڵەوی بە شتێکی باش نەزانیوە و ئاماژەی بەوە داوا کە مرۆڤ تەنبەڵ دەکات و جوڵەی کەم دەکاتەوە پزیشکە تایبەتیەکەی فیرعەون 4000 ساڵ بەر لە ئێستا لە بیرەوەرەکانی داوەشی باس کردووە
کە قەڵەوی دیاردەیەکی پەیوەندیدار بە باری ئابووری مرۆڤ و لەگەڵ باشتربوونیش بژێوی ژیاندا ئەگەری قەڵەوی زیاد دەکات. لە سەرەتای مێژووەوە کەمی خواردن و قاتوقڕی یەکێک لە کارەساتەکانی مرۆڤایەتی بووە. بەتای قەڵەوی کە ئێستا سەرجەم جیهانی گرتووەتەوە و وەک کێشەیەکی تەندروستی کۆمەڵ باز دەکرێت، تەنیا چەند سەد ساڵێکی تەمەنە. لەپاش پێشکەوتن تەکنۆلۆجیەکانی سەدەی هەژدەهەمەوە، هێدی هێدی خواردن و سەرچاوەکانی بە بڵاوی کەوتنە بەردەستی مرۆڤ. پێشکەوتنی تەکنۆلۆجیا وای کرد کە بڕێکی زیاتری خواردن بە ئاسانی دەست بکەوێت. جگە لەمەش جۆری جیاواز و کواڵیتی باشتری خواردن وەبەرهات کە بووە هۆی باشتربوونی تەندروستی خەڵک لە کۆمەڵگەکان. بەڵام ئەم باشتربوونی تەندروستیە لە پاش جەنگی جیهانی دووەمەوە کەوتە بەر مەترسیەوە. لەبەر ئەوەی زۆربوونی خواردن و ئاسانی دەستکەوتنی هاوتا بوو لەگەڵ کەمبوونەوەی جووڵە و چالاکی مرۆڤ کە بووە هۆی سەرهەڵدانی قەڵەوی و بڵاوبوونەوەی پەتاکە بە جیهاندا. ئەمەش لە هونەر و وێژە و تەنانەت تێڕوانینە پزیشکیە خۆراوە یەکۆنەکانیشدا ڕەنگی داوەتەوە. تەنیا 150 ساڵ پێش ئێستا قەڵەوی بە دەرکەوتەیەکی ناشرین وەصف کراو. تەنیا لە پێش 100 ساڵەوە پەیوەندی ئەم نەخۆشیە بە زیادبوونی مەترسی مردنەوە ئاماژەی پێدرا. بۆ فراوین بڕیارماندا ماسەیەکی برژاو بخۆین. بەڵام پێش ئەوە پێم خۆش بوو دەربارەی بەهاخۆراکیەکانی ئەم خواردنەکۆنی مرۆڤایەتی پرسیار لە پزیشکێکی ڤێتێرنەری بکەم. لەبەر ئەوە لە یەکێک لە ماسی برژانەکانی سلێمانی لەگەڵ دکتۆرە چۆپی پیاسەیەکمان کردو، ئەویش بەم شێوەی وەڵامی پرسیارەکانی دامەوە. ماسی پێکاتووە لە چەند پێکاتێک، ئەویش کاربۆهیدرات، پرۆتین، ترشە چەوریەکان، واتە چەوری لەگەڵ کانزاکان و مادە خوێیەکان، کە ئەمانە هەمووی گرنگم بۆ لەش. لە هەمووی گرنگتر بوونی ئەو ترشە چەوریەیە کە لە پێکاتی ماسیە هەیە، ئەویش جۆرێکی سوودبەخشە بە ئێمە، نەکو ئەوەی لە جەستەماندا بنیشێت و بێتە هۆکاری قەڵەوبوون یان بێتە هۆی هۆکاری ئەوەی کە ملولەی خوێنەکان یان بۆریەکانی دڵ کە بە چەوری بگیرێن و چەوری تێدا بنیشێت یان بەرزبوونەوەی پەستانی خوێن. عەلەیکوم ئەسەلام و ڕەحمەتوڵڵاه. باشی قوربان، بەخێر بێ. سەرچاو من خەریکی ماسی کڕینم و زۆریش حەزم لە ماسیە. زۆر یەم مەمناوەیە هەموو هەفتەیە ماسیە کڕم. ماسی خۆرێکی باشی ماسیە کڕم. ئەرەوەڵە ئەلحەمدوللیلە بە شتێکی باش ێزانم. ئێمە بەرنمێکمان هەیە باس لەواکەن کە خەڵک بۆچی ماسی بخوا لە باتی گۆشتی سوور لە باتی کەباب. بەڵێ بەڵێ. تۆ مادام هەموو هەفتەیەک ماسی خۆی ئەبێت تەندروستیکی باشە هەبێت. بەڵێ. ئەتوانین بۆ بینەرەکانمان بۆمان باس بکەی کە بۆ خەڵک لە باتی کەباب و گۆشتی سوور تۆ لە باتی ئەو شتانە هەفتانە ماسیە خۆی؟ وڵای من ئەوەنەی خۆم تەجروبەم کردبێ لە مناڵیەوار حەزم زۆر لە گۆشتی ماسی بوو. ئەلحەمدوللیلا تا ئێستاش ئەوەی من خۆم تەجروبەم کردبێ بۆ چەوری خوێن، بۆ ناوسک وەلحاسل، بۆ کرۆسترۆڵەکان. ناوی خزمەتە؟ ناوم جەبار حەمەڕەشیدە، خەڵکی شارباژێرم. پیشە چییە؟ هەر لە ناو لە مەندەقەی خۆشمان چەمی زۆر لێیە. هەر لە مناڵیەوە خولیای ماسی گرتن و ڕاوە ماسی و ئەم شتانم زۆر بووە. بینەرە بە ڕێزەکان بزانن کاک جەبار لەبەرچی ئەوەندەی حەز لە ماسیە و ئەوەندە ماسیە خوا. من بەجێتانی هەڵم بە تەنیا کاک جەبار خۆی بۆتان باسەکە کە گەشتۆتە ئەم تەمەنەی خۆی تەندروستی ئەو بەراورد بە تەندروستی خەڵکیەکە بەردەوام خەریکی خواردنی گۆشتی سوورن چ جیاوازیەکی هەیە؟ بینەری بن. ئەوەندەی تەجروبەم کردووە هەرچەندێک لە گۆشتی ماسی بخۆم وەکو چەوری خوێن، وەکو سەرجێژی، وەکو بێتاقەتی بەم خواردنی ماسیە نەمبووە تا ئێستا. ئیستیفادەم زۆر لە گۆشتی ماسی کردووە. هەفتانەش ئەی کڕم ئەلحەمدوللیلا لە خواردنی گۆشتی ماسیەوە ئیستیفادەم زۆر کردووە. دوور بووم لە کرۆسترۆڵەکان، دوورم لە نەخۆشی شەکرە و بازە نەخۆشیە کە ئێستا لەم تەمەنەیە زۆر کەسێ لێ یەترسێ ناخۆم. بەڵام من بە زۆری حەزم لە گۆشتی ماسیە. ئەنی جاری وا هەیە باوەڕەکەن ئەمە بە دوو کەس سێ کەسەی خۆین هەفتانە. بەڵام بە زۆری ماسی ئیسفادەی لێ یەکرێ بە برژاوی، بە برژاوی بی برژێنە بە خەڵوس ئیسفادەی زۆر لێ یەکرێت. چەوری ماسی سەرەری نییە. من ئەوەی تەجروبەم کردووە چەوری ماسی وەکو چەوریەکانی نییە دڵێ پڕکە بێتاقەتێکە جێژێکە یا زوو سەر بنەبێت. چەندە لە گۆشتی ماسیە خۆی ئەبینی پاشی دو سێ سەعات برسیتەوە ئیشتیای خواردنت هەیە. بەڵام لە گۆشتی سوور، لە گۆشتەکانی تر، لە چەوریەکانی تر ئەبینی ئەگەر زیادە ڕەوی بکەی بێتاقە دەبی.
بەڵام ماسی ئەو پارەی پێی بەڕاستی پارەکەت بە خەسار ناچێت. کەس دەڵێن ئەگەر لەگەڵ سپیایی بی خۆی لەگەڵ دوایە لەگەڵ ماستاوە زەرەری هەیە. بە هیچ شێوە نە وەڵام من هەزاران جار کەفالەت دانەکەم دوو ماستاوم بەیەکم ماسی و ماستاوم بەیەکەوە داناوە. بە زۆر باشە ماسی پیازی لەگەڵ بخۆی. دانی زۆر باشە. کاکەمە ئەمە بۆیە چێشی؟ ئەبزانە ئەو وای چەنە؟ دەستی خۆش بێت وڵی هەرزانە. چەند بەها خۆراکیەکانی ماسی گرنگە ئەوەندە شێوازی ئامادەکردنەکەی گرنگە. بۆ نمونە، ئەگەر تۆ بە ڕێگەی بە هەڵمبوون ئامادەکەی، ئەوە بڕێکی ئێزگار زۆر کەم لە بەها خۆراکیەکان لە دەست دەچێت کەواتە تۆ بڕێکی زۆر سوود بە جەستەی خۆت دەگەیەنی. بڕێکی زۆر لەو مادە خۆراکییانە ئەبەخشی بە جەستەی خۆت. بەڵام ئەگەر بە شێوازی برژاو یان مەشوی بیکەی ئەوە بەها خۆراکیەکانی کەمترە بێتەوە و ئەگەر بە شێوەی سوورەکراو بێ ئەوە دڵنیا بە کە چوریەکەی زۆر زیاترە بێ و سوودت پێ ناگەێنێ بگرە لەوانەیە زیانیشت پێ بگێنێ. ئێمە ئیشمان بەس ماسی زیندووە ئیجنوبە. نەوعەتی ماسیەکەشمان نەوعەتێکی دەرەجەیەکە لە هەموو عێراقا با بڵین. ئەم کاربە بۆمان دێت لە جنوبە بۆمان دێت منتیقی داقوق و حوتە غار و ئەو منتیقانەیە دێت ماسیەکە هەتا تۆ حەز بکەیت با بڵین ماسیکی دەرەجەیەکە کاربی پێوتێ ئەنواعی کەش هەیە بۆ نمونە ئێرانی هەیە هەم زیموشی هەیە و هەم مردووشی هەیە هەم ماسی کوردستانی خۆشمان هەیە بەڵام لە هەمیان باشتر ئەم کاربەیەکە لە جنوبە بۆ ئێمە دێت و دڵنیاش بۆ خەڵکی ئەوەیە کە ئەم نوعێتە ئەوە نییە بڵێ بە شێوازێک پەروەردە ئەکرێت لە ماوەی چلشەوە یا پنجا شەوە بەخێو بکرێت هەر حوزێکە با بڵێن ئەم پەنجە ماسیتی ەکرێت بەلایانی کەمەوە هەژ مانگ حو مانگ بۆ هەژ مانگ اینجا با بڵێن گەورە ئەکرێت و دەخرێتە بازاڕەوە وەکو بەکارهێنانیشی خواردنی ماسی باشترینە لە گۆشتەکانی کە وەکو مریشک و وەکو گۆشتی حیوان ئێمەش لێرە کە ئیکەین هەمووی ماسی فرێشە ئەین بە خەڵک وە زیاتر ئێمە خوێ بەکار ئەهێنین لەسەر تەڵەبیاتی خەڵک ئەگە بازێک داوا بکار ڕووبەهەناریشی بۆ بەکار ئەهێنین و بۆ دڵنیایی خەڵکیش ئەوەیە کە هیچ دەرمانیشی کەی لێ نادرێ بۆ نمونە وەکو با بڵین لیمۆدۆزی یا خۆت سۆسیکە کە بەکار بێت بەڵام وەکو نەوعێتەکەی ئەم کاربە بۆ ناو ڕۆن با بڵین ئەو سوودەی نابێت بە زیاتر بۆ برژاندنەکە سوودێکی تەواوی ئەبێت و هەروەها لە بواری ئەم ئیشەی ئێمەیە با بڵین ئەکسەرێتی مشتریەکانمان کە تەلەفونمان بۆ کەنسیقێکی ئۆتۆمان لەبێ نادروست بۆ چکە ئێمە بەس ئیشی فرێشەکەین ئیشی زیندوو ئەکەین و لە هەمان کاتیشە ئەم ستافیکە لەگەڵ منە ئیشەکە لەم دوکانەیە لە ڕووی تەندروستیەوە نەقش قژیان درێژە خۆشم لەگەڵ ئەو لەگەڵ ستافەکەی خۆمە لە ڕووی تەندروستیەوە نەلینۆکمان هەیە نەخود با بڵین قژمان درێژە یعنی ئەو پەڕی متمانە و سیقا بە مشتریەکانی خۆمان ئەبەخشین کە پاک و تەمیسی ڕەچاو ئەکرێت لە سە تا سەد چکەم ئیشەی ئێمە ئیشێکی زۆر با بڵین حەساسە بۆ ئەوەی ئەو پەڕی تەندروستی بین بە خەڵکی و لە ڕووی ستافەکەی خۆمەوە لە ڕووی جزمەوە لە ڕووی سەدریەوە لە ڕووی نینۆکردنەوە لە ڕووی پاک و تەمیزیەوە لە هەمان کاتیشە ئەم ماسیەکە مشتریەت ماسیەکەی بۆ دەر ئەکەین بە بەرچاو خۆی فرێشە لە بەر چاوی خۆیان بۆی چا ئەکەین دواتر ئەیبین ئیشۆینەوە بۆی جوان بە خوێبووی ترشخوێ ئەەکەین و ئەینەرین بۆ ئاگرەکە و وهتا ئاخیری ئەجا لەم ئیشەی ئێمەشا مشتریەکانمان ئەکسەرێتی تەلەفوناتە یعنی سیقەیەشی ئەوتۆ دروست بووە لە بینی ئێمە مشتریەکانە کە دڵنیان لەوەی کە خواردنێکی زۆر باش و تەندروستیان پێشکەش ئەەکەین وە هیواداریشم یعنی خەڵکی زیاتر سەرکاتە سەرەوەی کە ماسی بخوات چکە ئیسپادێکی باشی هەیە ئەو ڕێژە چوریی کە لە ماسیا هەیە چوری لەش ئەوەی کە زیان بەخشە ئەیتوێنێتەوە و تەمەناژەکەم خەڵک جارێک بێت سەردانمان بکە و ماسیەکەمان لابخوا بزانن چ ماسێکمان هەیە ئەبێ ئاماژە بۆ بکەم کە چەند جۆرێکی ماسی لە کوردستاندا بەردەستە ئەوی جۆری سەلەمون و کارپ و هەروەها بە شێوەیەکی زۆر کەمیش جوڕی دەست ئەکەوێت
و له هموی باشترش ماسی سلامونه لبرای برکی زور ل اومیگا 3 اما جوا کا برکی زور ل چوریا کا بتویتا بو و زی کی باشتر در پرانات گرموکی کی زور ل لجدا اسوتینات و امش زی کی زور بخشبو کا سیکا ماسی سلامونه خو اگر تو برگی کی تندروست برگی کی باش او ماسی آماده کی واته ل رگی هلم یا ل رگی برجانه وا یم بمشوی بی کی اوا برکی زور ل چوری ل لش داد تویتا وا اما شوا کامل لخوانه کام بکریته و نبته هون نشتنی چوری زیاده لناو لولکانی خوانده اما شوا که اگری توجبون بجلطه دلو میشک کم بیتوانه و هر اما شوا که پستانی خوان لبرزیه و دابزه که واتا تو لشکی تندرستد ابه وقت پزیشکی که ویترنری اموه اوشتان پیبلم که او نخوشانه توشی ماسیه بن پریکی کمن یعنی بابلین جماره که کم نخوشی توشی ماسی ابه وگلا گوشتی سورو گوشتی مریشک بایا رنمایی تانکم او ماسی جوانه کنا میوانی خوانکن تانو واز بینن لگوشتی سورو گوشتی مریشک فاتح حمى صالحة فرمان برم وثمانم 48 سالة لما وبيشوا هسن كد هسن بكيش زوري كيش زوري كد ورم كدام سن ترب وهو كيش مدعوزة الحمد لله إسفادة كي باش باشن كد ولا نوع حكيلو هاتوما تسر 84 كيلو ومعاناتي كي زور زور محبو بابوني قلبي وقلبي شي كي براسين لنا يعني تندرستي وشي كي زور خرافه هب بقرا لبرك الدنيا كراسيك وحتى بانتولا كبوت نابي الحمد لله يسمى من همو اشتكان بوم ابي وإسراحت اشتكان لبر اكم وخوم باشتر بوا فرخمنا معوا وإسراحت هاتو شو اكم ويوادرم همو كسك دابزه بوشی آزینی ما وین نو مانگ خریکم ایشه که آسان نیه همو کسوکارم همو یارمتی انداون و خیزانیشم پشگیرم بوا و یادارم همو کسی که شیده وزیه دابزان نیکش جوری زوره من لن بشه باسی دابزان نیکش تن بوکم لسنترکانه یا خود لحولکانه خوشبختانه لکلوستانه استا حولکی زور زور کراواته و با دابزان نیکش و لجوانی و لجرکی چون استفاده لام هلانه که و چون دست به کیدو کاتگانی و چنکتو تمرین کید و شوازی تمرین کنگانی و او حالا باوانی که انسانگانی کن له هلگانه او رنمایناتن با شیا کامو. بگو من استان که رو کات هلک و کیشی زوره خالق استاز زور بی زوری انالن بدس زوری وزن و یا زوری کیش او تو چون نم کیش او دعاب زنی. عمل پیش آبادی او کم انسان با کیشی زیابه با چی خلاقه. زور که زعای لونیه که بوچی خلاقه بوچی خلاقه تو ببزنی خلاقون و اتاق کالری زل خصوتا خزن کرده لذت میخواد اول لواي صرفیه کی کالری چیه؟ همیشه باشه وی که عامی یا باشه وی که زور ساده و آسای کالری چی که موبتان کالری وزه و بو اوی که ام بجولین بو ام بجین پیوستیم با کالری او کالریش لخوار نه. اگر بیانم تشبیه بکنم با سیاره که پیوستی با وزه و حتی او گازه یا او بنزینی که تیاتی چون استرف که او بنزینی یا او گازی که لو سیاره بگم منم سیاره به بجوله یا سرعتی که خراب رو آبوی ام بنزین استرف که عین شد لینسانیش او کالری زیادی که لرش توه و کوبته و بو با قلبی چون صرفیه کی هندی حالا هی انسان و عزانی اگر شتی گرم یا عرق بکاته و یا شتی نایلون لبر که له حالا کنه و عرقی چی زور بکاته و اما چیشی دابزی و اما چوری سوتان و زور حاله میگم من چیش دابزی و راست لواش ل ماویسی 4 ساعت یا 2 ساعت تمرین کردنا چیش 2 کیلو یا 3 کیلو یک دابزه بالا ما میگم من همی آوا گرم یک چوری تانیه 2 گرم چوری تانیه تو آبی ماسور کردنت بزرگلینی. من انسان 639 ماسور کرده زیست انسان آهه. تو آبی ام ماسور کردن همی بزرگلینی. بوی چوری بسوتنی. آو کالری زیاد بسوتی کرده زیست می توی آهه. کالری سوتانن عملیه چی میکانیکیه
وکو آنی رانی بخیت سر آگرو بتوی تو بی باحالم. همچه از اینی که خلق لیتگش تو اگر عرق بخیت و داشتیش گرم لبرکی نرونه لبرکی لحول کنه تو چهاریکو سودان با یا چهاریکو تو آنو تو. چهاری بام شوی نه توی تو. تو پیوسته لسر هم 600 مسئول که یا که لذیسمی تو اه بیزولانی بوی او چهاریا بتوی تو یا او کالوریا بسوتی. معاینی شوازی سعی که وقت من تا خیره بزرگله و حتی دریاشتر برام وای که زیادتر برام بنزینه خیلی صرفه بیش نه هم سعی اگر داونا او بنزینه او گازی که تهاتی با گرما با سرما با هیچ شیوه نه لناوناتش چه یعنی به حالم کاتی تمرین کردن انسان که رو کات ام هولانه پیویز نه که 4 ساعت و 5 ساعت و 6 ساعت لو هولای تو تمرین کنی لا ساعت و نیمه یا لا ساعت زیادتر بود آبازانی کش طبعا بازه کم پیوز نکه لونگ زیادتر تو تمرین بکی بوی استفاده ایشی باش باشه بکی ابیت تو تمرین گان و شروع پر بید و حتی با کمترین کات او استفاده ای بدست او اگر بیانم بیشتر بیانم بر روشتن بگم من تو ساعت یک بر روی لگلا وی یک داده قراب کات داده خیلی زیادتر استفاده که اول ساعت هایی کار روش تو که حتی شروع پر که زور در استفاده هی جلو برگو تکیه تی ناو هول اکنون تمام فرقی هی اگر وی تو لدره وی علی شاخ یا لشونی هیچ چیز دعوت دینی ناو هول اکنون پیوستی با جلی ورزشی هی زیت کالی سوک الله هی جلی کی ورزشی سوک هی بوی تو حرکان سوکتر به حرکان زیاتر به پیوست با جلی کی سوک الله ورزشی هی و رن مایی او راه نریک لو هولی هی وری بگری زور کس من هی طبعا او رنمایانی که ایریت هست چه زیاد لپیویستی هست زیاد لو رنمایانا بکاره هنی علی لو چه استفاده زیادتر بیم ولی اوش حالا یه زور باو که خلقی که تبینی که اگر 30 دقیقه 40 دقیقه را کنی با کسی که تمرین که او لو چه ساعت نیم یا دو ساعت تمرینی بیم که آواز هنی استفاده لیو که اماش حالا یه چی باو چون من تو بیل سر او رنمایانا باشتر و بیل سر او رنمایانا تو تمرین کی و لعنت دو ساعت تی پرنکا ول هفته چیش پیویز نه که لپینز روش داره تو تمرین کی اما جسمی اما ما دروز بود که زور زخت من لیا کرد یعنی اگر نمونه بیان ما یعنی تو زور تمرینی ورک کیت ساعتک تمرینی ورک کی نیم ساعت تمرینی ورک کی لواش توشی تمزقی پشکولی بکی یا تمزقی جوره هیا که با عملیات نبیت شار سر نبیم که به نبیم این شب کین بوی این شیش که خراب کین که به مکسیموم تمرین یعنی ورزش کردن ل هفته یک پنج روزه. این ل پنج روز داره تو پیز نگاه زخم ل خوب کی. استه هاتوم تیش ل درمان خانه کنی سلیمانی. لیره ل دستی راستم کاملا یک بر اوبم هیا با جوان کردنی پست و جوان کردنی رو و با خوش کردنی لش. و کاملا کریم مشتی تر کلام و درمان خانه ایشی دنیای درواده بین دیتو با خوشحالی و سلر هیا ولی دستی چپم لبا شکایتی درمان خانه که کاملا گروبو میتری لیا که ام بروبو مانا هندشان با دوازانی کشو هندشان با آنه که اری اصنا کنو هندک درمانیش با سرخستی کش هیا من شویک با کرینی درمانیک با کیجه پسکورانکم که کم اگ نخوش باید من درمان خانه هیا اوی که زور سرنجی راکشم لیره که لشونی تر و لدرمان خانه تر نمبینی و امریکا که دتوانید جگل اوی کشو بالام بپیوید و فشاری خیونم با پیوید کامل اگ داتای تریشم پیش کشده کد که با های و دتوانم بزنم رجعی چوری چند للشمه و هر و ها پیشنیاری برنامه خواردنو پیشنیاری برنامه ورزش کردنیشم با که پشکم ایچی تر با های پزیشکیشی درمان سازه و امریکا لخوم دبستم و داتاکانم برده گرن جگل اوشتانی او زنیر سرنج راکشانی که بوم باز کردن اوشی که سرنج راکشتر لم امره نرخکه ایتی که دتوانم با پاری ایشی کم تستشی باش با خوم کم بینر من بن بزنن او امره چیه و بزنن دهتکانی من چیه پشکم ایشتر فرمو بلام دکتور اگر پلاوکانه دکانی باشتر اگر بای وزنی زیاد حساب نده بله. بله. پیشوی دست به که حضرت مزام تمام اتچانه تو که دوای پیست داخل کن. نه به نیلم. ولی پیست بیله. 30 سال. 30 سال. استارتی ادی باست است. Please next left option. استاد زاین چوری جسم چانه. 30 سال بود. استاد گفتوانی هدی دستی لسر و دو پاچه اصنا دانی توزه پنجگان بریکه
بس اونا؟ بله. یکی که اگر تمامی لسی 5 سال زیادتر بیه، اوتوماتیکی خود من زختی شیبو اگریم، حز اگر با توش با زخت باب گریم با افزاین فشاری خواهی نچانه. باش. زور باشه تا. استاشم پارچه ورقه پرنت کراو که معلومات کانی لسره هی جسمی لسر جسمی تو. باشه. دکتر نبزه توانی پیم بلایه من دیرت چی نوست را هم راپورت چی تیایا؟ بالای تیایا، وزنی تیایا، کشی جسمی دی تیایا، بی ام آی تیایا که گرمالای جسمه. بله. چوری جسمی تیایا لسر چنی جسمی تو چوری و هر وار راج نرمالا که تیایا که بیر لد بینی چنه، بی بو هم بو افراد هم بو پیاویش. توانی پیم بلای رجی چوری لشم چنی که؟ رجی چوری تو لسر 26 پوین یکا. خویه به چنی لبس روشتی؟ بو پیاوه که یعنی تمانی ل تمانی تو عبی لصای هش بو نزده و پوین نوه یعنی تو تقریبا لصای شش چوری زیاده چوری زیاده هم بله دور باشه ای باشه او پیم ناله عبی چی بکم برنامه خواردن ورزش هیچی تیه لسر او؟ باشه اوی که گشتی برنامه که هم با خواردن هم با یعنی ورزش با دانه که روژانه چی بکه روژانه پیوتوی روژی 21 دقه که را کردم که یاری ورکه بوی بتوانی او چوری زیاده جسم داگری ورده ورده بله هر وها باشه که گشتی بوی دانه که چون خواردم خوی برمون کربوهیدرات چم خوی میوه چم خوی پروتین چم خوی چم پیمله چنه که زحمت بله بون مونه بو تو کربوهیدرات کی تو 429 گرم روزانه یعنی نزیکینو روزه نزیکینو کینو بالام اما لا هم روزه که نکله وجبه که اما وجبه کان اما من کربوهیدرات لاونی لی وجبه یعنی کیلو خوی حالاتی بوی که زای کربوهیدرات چیه چشت که کربوهیدرات کربوهیدرات او که برنج او لا اردو سکری شیرینیه میوه نوع کربوهیدرات یک بالا مو کوانی برنج نیه باشه اما نه می کربوهیدرات بم هله سرته روز کوتا کوتا کی نوشید خب بله باشه تقریبا یعنی چوار نان اکات یعنی چوار سمون اکات یعنی کم تر لوا نه زیاتر قال چوار سمون چوار نان بالا و حساب نکرد چون لانی نان بش نان یک شونه بشونه یک فرق کا بالا ما خو لانه با پی یعنی خوردنی روزانه ایم نتوانی و با جوانی حساب کنی. باشه. بالا ما توانی مثلا تو چند جام برنج لینی حسابی که چند گرم با چند کسات. آیا شاید سانو حساب لسر بله. کربوهیدرات؟ بله بله برنجش حساب لسری. زور باشه. چی تیشی تیا که تو هم بخوام روزانه؟ بورم نمیو سوزه بونوسی و روزینی کیلو. روزینی کیلو که لانه مثلا موزه تقریبا 9 با 100 گرمه. بله. یعنی بورم نه 4 با 5 پارچه میوه که. باشه. روزانه. بوی توانی همون میوه کنی تا به همون ویتامین ها تو مینرال کنی که کل پیوست ها با جسم هست. زود باش. چی تیشی تا؟ اینجا املا پروتین های نوسی و تی ماسی. چون ماسی باشترین نوع پروتینه. آها. ولی هم شرط نیه ماسی. به تو لعنه میریش پخوی گوشت پخوی ماسی پخوی وانیا. سرنج را کشان و بینرن. املا پیش اوی که بینه ایره هلم برنامه باز یا مانکر که ماسی. یه شکل لو سرچا خوارد من یه باشانی که دتوانی ارمتی دوازانی کش با. سرنج را کشان و همه دتوانم ماسی با کار بینمو و به شکل خواهدنی روژه هم که ما ماسی با دوازانی کش بوره دکتر فرمو با ماسی که با اینوسی روژی 253 گرم لهم روژه گرم بله پس شرط نیو کوتم شرط نیو ماسی به ماسی اینوسی ها چکه باشترین نوعا زور باشه لاخیره با اوی اسقان با قوتر به شیرو پنیری با اینوسی بی باشه آیان چلی شیروسی ها؟ تقریبا پرداخ یک شیره که روژانه با اوی اسقان پتوتر با قوتر بی دکتر من نظرم تو لبر اوی که من اسقان کار بوم پروگراما کم لکانال انرتی دو پاریم تستم لیور نگ بالا مگر حالاتی به تو ام تست بکا بچن بو یکم ام ام تست تنها با 3000 کین هم بو اجازه کا بچنا اته شگا مال لسنی تو هم اته ايش مان نمي بينر برا سكان ام راپورتي كه استل امريكا ته درو بس فاس شي زور رگال هاو كاري دكتور نبزو رنما يكاني پاش كه ميشيت دچما كلينيكي پزيشكي شي پسپوري هناوي كلا همان كاتا هیچ یک لو کسانی که کار دکاد در متدانی خلق و دعوازانی کش ام راپورتی کش کشکمو لسر ام جوره امیرانو لسر لیست هایش سحری که بخل کدری و دعوازانی کش و هر وحا لسر رنمایی دروست با بکرهنانی درمان و دعوازانی کش دا کمالک پرسیاری میده کمو و دوی والا مکانی آگر رای پاش کمی چیتر لیو دتان بید موا سپاس بوتر من دونه بید تو زنیر من با خوشحالی ازم که جناب پزشکی پسپوری هنر وی تو اینترستش تعبتیه مثلا کیش دوازده نوام بابت من
پیش چند شب خوام لامریک ده که هاشم آمر زوره پرسیدم لپزشکی چیش کرد و دوباره آمره لکوته داده‌ای کی آمر خالکلین ام داده‌انه اتوانی بکار بیانی بوی که کیش دعوازه چه اگر تماشای کنم لیستیم که تو پیم بله فعلا بهم لیستم کیشون دعوازه او آمره یعنی چون بود که بابلی نکو سیتی سکانو آنها چی دنیا یا نه آمریکا هر بالای برزد دو اجار بالای بینری بینت دو سنسری هست دستی لیه دیتو داده کانالی آرگره بالام آو داده هایی که لیرال مورقانو سرازو زحمت به آمریکی وابگره ام بسیار دشمن تیشه بیستو ما ایخر ناو دست او ایگرید شتی هر لام جورا نمی هر سنسر او راستی به او نم بیستو تأثیر لروزانسکی او آمریکا به بتوانی او بیابله بته بدیم شتانی که لیرال سراو هندی کم پیوندی با او موادانه و یا مادانی که دنال شمرو و اوانه زوزو زحمت به امریکی وادر کرده چگه لوی لحیچ تکستی که لیتریچر یکا یعنی لحیچ بواری که زنستی پزیشکی نمان بیست با امریکی و حبی بوشه و یا باشه که آبی اگرم امریکا بلین لبابتی اوی که بونی بلگی زنستی لسری یعنی بونی بلگی زنستی لسری تو پتو آیا که بلگی زنستی نیه بلگی زنستی نیه لسر وکو پزیشکی شیه نوی به تاکید بله تو جنابی شد هلگری برانامی دکتور ایت بله بله که بلین شرزایشی باشه لباری بلگی زنستی آیا زو باشه دکتور ای آیا ام لیستی که اونو ورم گرتوا اتوانی کشم دا بازنه یکی گلو خالانه من تیاما بینی لناو لیسته گیا هندش تیکی وکو اماشگاری بانو سیوته تاو بله پیت اله امه بکا او بخو باشترا امیان مخو بای قلو نبید ام جور ورز شب که دا آبازید اما شر به همه شوه یعنی هیچ امریک نیه بتوانی او بله بگره نکر امر هیچ پزیشکی کش نیه بتوانی او بشیرکی اوتوماتیکی اوشتانت پی بله زیادتر اوی کلیره نسراو تو لفوتوکوپیه گچت وکو قالبک به همون کسی گوابه که او تأکید شتیوانیه به هیچ شوه لکاری پزیشکیه یعنی دکتر تو اوام پیالی که بابتی دوازانی کشیش بلین او جوره لیست جوازانی که هی من که تی خورگ ممنده بو نو حد چیلو کشی خونزوز و دوازاندو حتی است جوره هر رگم تحقیق کرده تو بلا میشه که باوتنی و رگانی که دیوم لینترنیتا لیستی اماده هی جمعی بینی اما بخو جمعی نیورا و بخو جمعی آر اما بخو با این برنامه هفته تی حتی و کچار هفته تو پی مالی ام لیستانه و کچون کراسی کسی و بری کسی کشتر نبه او لیستانش به همه شو اوی که با من ابه با تو نبه؟ با دلنیاییو لبروی هیچ تک لکاری پیزیچکم چطا لکاری دوازینی کشم شتیگ نیه با کسی که ببیو با کسی که ترش همه شو نتیجه با اگر نونطور دو پان کراسی میدیم لبرکن؟ اوان اگونجه دو کس لیک بچن دو کس همان سیستمیان هبه بلام تو بیل اینترنت بلاوی که توا با ملیون ها کس او تاکید شکی زنستی نیا باش ای لو روی اوی که ما همه نزانین بابتی زورترین حکاری قلبونی مروف بلیم که جناب پیشکم بس کرد بلیم پریمری که وزکان حکار سرطه یکانه اوی که مروف زور بخواه و کم بجوله قلبه بیا زور بجوله کم بخواه لاوازه بیا بله اما هم کوکی لسر اوی که به تاکید بله بله کوکی لسر اوی ای بو کوکی لسر اوی که او لیستانی آماده اکرید ممکنه ام لیستانه جورك للسحر كتابه بويه تو انا خلق دا بزين بو انه من خلق ناس مول يستي بكره هنا وداش بزيوه ليك لو خالاني اوايا تو ابي بروي زانستي وبشي بو مسلكه اي اما بابتي كي زانستي ان شريا بزيش كانا ك بون منا لواني كسي كبي ككمل يستي باش باش لا بتو خلقي باش باش لاواز كرت بتو خلقي كتر نتو انا مبكا اي اما بيوندي بو هي بيوندي بو مسلي زانستي اوايا بوي بو بسل من بيوندي بزانستي او بيوندي بشتي كترونيا لا زانستی پزیشکی هرگز او شرط نیه پزیشکی که بید بلا من کاملا کسیم چا کرده تو جا لهر نخوشیه که بید اما پیوتری انکدوتا ریپورتین یعنی اشتیه که خوی بلاوی اکاتو کوایه او شته شرط لزانستیه که پزیشکی کردی پابند ببو یاساو رینمه پزیشکیانی که دن راو لسرچاوی بار پیک راو و کسی تریش بتوانه بی کاتو لپزیشکی تیه راست هنری دکتوره و دکتوره جاوازه بلام زانسته که سحری تیانیه دکتوری نیه بتوانه همون شکر چاب کاتو پزشکی که تر نتوانه بیکن حتی پابن بی تو به سرچاو زانسته کنو او او درخواه که تو پزشکی که باشتری باشا چون اگر من لیست یک بار گرم لشون یک با کسی کشتر نسرا به او لیست منش بکاری بین و دا بازن بای او یک لابه تو که تو او کسی تر وکو یکن او پزشکی که پیشا حسنگانن باب کد حسنگانن باب کد با بالاد با کیشد با کوکراوی برسایی لشد به همی به یکاوه که پیوتر بی ام آی چنجاریک تر بس من کردوا
دو اوابه و پزیشکا زنیاری که تاواتی لبواری هنویه هبه تابزان ام نخوشه که تأکید زور به عنوان آیا حوکاری نخوشی تری هی لگلیا با نمونه توشی پستانی خوینی کردو توشی شکری کردو توشی برزی چولی کردو آیا توشی حالتی درونی کردو که ام زور جار اگامه لینا بلا قلوکانا توشی که آبه و خموکی و امانی کردو که چنجر حولیا و وزنی هردانه بزیوا آیا درمانی بکاری ناو پیشتر ساید افکت و اثر جانبی و درمانانه چی بون؟ آیا ام کسا ناچه تا پولی او کسانه و که قلوی اکی حکاری تری هبه؟ وکو درمان، وکو هنده نخوشی هورمون، کوات تو لپیش پزیش که گبه امو بو یک لکاتاو. اینجا طبعا اگونجه دو کسیش وکو یک در پچنوا. بلام هرگیز تو ناتوانی وکو روبوتیک همان قایمه بید به همو کسیک. ابی بپی نخوشکا پلانی وزندابزینی بودابنی، پلانی خواردنکانی بو حلب جری بپی خوی و هنده ورزشی با کسی که ترج نابه ورزشی کنیه با همون کسی ببه و آیا چون بدواده چون با اون خوش آگی دکتر هنده کس های زمانه تیوا هکن که ببه ورزش کردن نتوانی کش دابازینی ملا قی پیشوه دکتر هجر بس یوی کرد که او تیشتی کنیه به نوی کش دابازانه و ببه ورزش کردن حتی امرجی بو اوتی اگر بتوانی به ورزش کشت دا بزنی لانه مانگ دو مانگ یا سه مانگ به دو دوباره قلاو بی توانی اتو کو پزیشی چ سپوری هنوی لگل کام رای لگل او رای که اتوانی به ورزش کردن کشت دا بزنی یان ابی ورزش کن لگل ته جوانی او به مشتی کی جوانه بس که مسئله زمان گرنتی دان بله هرگیز کاری پزیشکی گرنتی کانیه کاری پزیشکی نسبتیه تو با کسی گلی اگر پایروی امانه بکی لصدا هشتا دوره کهوی تو لجلده دل بانمونه لصدا دو هر توشه بیت تو نزبه ای به نخوشکا نخوشکا حسنگانی میشکی خوی اگاد ایا بقصکانی تو اگاد یا خوی اخات سر اوانی که لصدا هشتا که ایگری دل بانمونه لبرو کاری بزیشکی زمانی تانی هرگیز تو نتوانی بیه که بلی امانی من بکر بینه لصدا صدا عوضید یا لصدا صد وزن باشه بیتو او کاری که بازاریه کاری پزیشکی وانیه خالی دومیان که باسی اوت کرد بنسلی ورزش منش لگل او رایم هرگیز وزن دابازیم کش دابازیم ببی ورزش نبی بلام ابی پزیشکیک شهرزای هبی لنا خوش هنوی کانا قرار بعد چی ورزشی که بو ابی یکم دوم هم دیجار ایمه لکاری نخوش کانا اتوانی ورزشکی دواب خیم با ماویی که در امش تیشی زوزو خراب نیه تو کسی که بابید مربد آبیز بی و ات بر سایلش لسرو چلو بیه. تن جوری چهارمی قلای بیه. جوری چهارمی بیه بله. جلدی دلیتی. تازه هست آد ول جلدی کی دل. شکریتی. هر دو قاتی بابا صوفان یعنی سوانی جنگ کانی. اما تو خوش صوفیش چیله بانم نه. اما تو ورزشی چی بیاد لسر دوابی کات. هندی جار اما ورزش نه تو این به هندی نخوش بدن که بری هنری کانی ججیر نبن. باش دکتر اما نب می کمینه. بله زوری نی خلق لوانه کمینن بلام عفوم که بلام لناو قلوه زورینن باشا بلام بونمونه زوری نی خلق پیش اوی که قلوه ببی اوی که بلین کشی لسر اویا بلین اوویتا بونمونه کسک لما بینی هشتا حتا ست کلو تقریبا نتوانی ورزش بکه اگر اما باز لو زوری هم بکی ابی بالا کشی بزانیت باش ابی بالا کشی بزانیت اما زور باشا کچه تو گرمولای لشو بیم بلام با یک هل جوابم براو بشه یکی گشتی اکری با بی ورزش کردن کیش دا بازینی؟ بشه یکی گشتی نیش کیوا او بی ورزشو که لگالی آیا هیچ زمان یک هیا با اوی کلیستی بکر بینیم کیش من دا بازینه؟ زمان نیه که بیتا چند سال اگونجه بود بو اوشتا با تو ببی او لیستا که با دو کسی تریج با بلام احتمالیشا اثاری خرابیش بچه یاله لسره هر وقت سکردن لسر سرچاو خوارده من یکانی که پیویست بو مروف و رول ندا بازانی کیش دا هات میشکل شعبی ترین بازارکان سلیمانی اگر چی من تنها بو تو مارکردیم بشه هات و میاره هاورکم کاسبی مو کاک محمود کردو ربع کیلو کی زنجفیلم بو فروشت لوانی پاشم برنامه بازاریم باشتریش ببه دای که بزنن به خوراکچکان سوزومی و چند گرنگ مومروف بشویش گشتی او خوردمانانی کومروف دان خو سیز جور خوردن من هيا که سرچاوی وزه گرنگن با امروف یکی کن که پر وزه ترین سرچاوی خوارده منین بریتین لچوری و لگاشت و طبیعتی او چوریانه که با گاشت و نوساوه که لو لامنو با دمترو لو لاشمو با دوسه متر همو گاشت و سرچاوکانی تری که لسر برین حیوان ها دیفروشن هم سرچاوی خوارده منیانه
اگر چی گوشتی سرچاوش باشی پروتین بلام اگر به تو زله پیوستی روزانه بخورید هوکارشی باشی قلابونی مروه دوم سرچاوی وزه بریتین له کربوهیدرات کان ک بریتین له گنمو جو سرچاوکان تری برنجو اوانی کله و دچن و هر وها پروتین کانیش سرچاوی شتری وزن کواته سه جور سرچاوی وزه من بس کرد ک له پروزترین و برو کموزترین دروی ک بریتین له چوریکان کربوهیدرات کان و پروتین کان سرچاو پروتین کان و گنیسکو نوکو فاسولیا و پاقله و اوانی تر بلام اوی که لهمو امانه کمتر سرچاوی وزه تیدایا و لهموشان گرنگتره و ارمتیدانی مروف لکم کردنوی کشیده ام بهشته کمل ناو راسی داوستاوم سوزو میوکان سوزو میوکان جگلوی که سرچاویشی خواردمنی پربهای خوراکینو سرچاوی کانزا و ویتامینکانن با مروف لگل آوشده برشی کمل وزه انتیدایا لانه پتان سیر بیه که بزنن مروف دکرید تنها با سوزو بمیو بجی ببی اوی که بیان کلانه ببی اوی که هیچان لیب که بلام اگر مد بمویه وکو گنجیک وکو پیگنشتویک تنها لسر سوزو میو بجیم پیوستن با هیا لروج یکا 5 کیلو سوزو میو بخوم 5 کیلو سوزو میو پیوستا لکات یکا تنها بدو همبرگر دتوانم پیوستی روزانه وزن پر بکمو جگلوا سوزو میوکان اگر بیتو ببی پاکرنی توکلکه هم بخورین سرچاویشی باشی پر ریشالن ریشالکان لناو همو جوارکان این سوزو میوکان دهن ام ریشالانه که تو دهن خوید لگل خواردنکان ده یارمتی در هایوشنی خواردن دادن لپاش گده و کدشه تر ریخوالا ولیو ببشکان این تیکو اندامی هر زاده روات جگلوی امانه بر ریوزتیان ده کما یارمتی او دادن که ورک گوره نبید لبرای که کرداری در هایوشنی خواردن آسانتر دکن جگلوش او ریشالانه که لسوزو میوکان ده هیا یارمتی او دادن که مروف زیادتر حزب تیریب که و درنگتر حزب برسیبون که نقش ریکانی حکمت بریتانیا و سرجم او ربریانی که لسانترکانی تایبتمند به تندرستی مروف و دردچند اماجه با دادن که پیویست روشانه همو کسیگل ایم بلای که ماو پینج پرچه جواز سوزو میو بخوا خواردنی سوزو میو جگلوی که اماجه من پیدا که سرچاویشی گرنگو باشترین سرچاوی ریشالکانن با مروف هوکاری که یارمتی داری مروفن لرگه گرتن لگوربونی ورک و رگه گرتن لقلوبون جگلوه سوزو میوکان هوکاری که یارمتی داری باشی مروفن با اوی که توشی نخوشکانی دلو که اندامی سورانو نخوشکانی تری دلی وکو جلدنه بن و هر وحا پاریزرشی تری باشن با رگه گرتن لطوشبون با نخوشکانی که اندامی هرز و رگه گرتن لطوشبون بشکره و جار جوازکانی شرپنجا پنج پارچه جواز سوزو میوا زور با آسانی لم به 80 عدد دوز ریتا وا لگل من بجمیرن 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 جوری جواز سوزو میوا لم دکان بچوکی بر دستی من ده هه لبیر تنبه لموضوع که هات بازار با بازاری کردن جگل و سرچاو خواردوانی تر کپیویستانه لدوکان شواهی ده سفره و خوانکان تن با سوزو میو براز دنوا گدو دلو لاششتان پارزن بنانی اواره اما و برار بو بچین هولیر بلان بخوشحالی و براز دکتر خالص قادر پزیشکی شارزای نخوشکانی هنو و دل و لهمان که تاوتبیجی فرمی وزارتی تندرستی بسردان اگل سلیمانیه همان خوش بکو کانال انارتی میوان داره شیب کینو پیک و نانک بخوینو گنگشه خواردن خیراکم کن یعنی خواردنی که پیانه اوتری خواردن روژاوی یکن دکتر جام خیر بس نمانی دکتر لبری کم نیاره لکار منظور هلاک بوم و کاتیشم منظور کم لبری کاتی تنم شدی ازگار کم و بس سپاس و کم کاتا پی بخشیون حسا کم دای خواردنی چی خیراکم زور باشه سپاس فرمو کوکتیل چی میوه کنو سرا برستیم بیتامین بطاک بوم نمبر گریشی گوشت دکتر من استا خواردنی شی خیرای خوراویم دعوا کرد که همبرگریشی گوشت و گشتی
کابلن پارچه کمبرگرو کمک تماته و کمک کاهو لگل پتاتی چی سروکراو مانیزو کچپا ام خوارد نه خیره نه بردام لنه پزشککان هرشانه کلی تسر لبرانبر و ام خواردی چی کردواری خیره مانه کلا ماوی هجارکا پای ابو کبریتی لقاورمی نوک کبریتی لبابلن سمونی که نانی کو برک لنوشی کتراو لگل تماته و لگل کوره ام خوارد نه خیره کمن استای خون بو ابی خراب به بله او خوردنان کالوری چی وزه چی یقدر زوری تده بون منو خوردنی که زنه بده صداوات کردو اگر بتو حسابی او کالوری انا بکن کتی ده لوانه بشی تنانه دیگ روش بکا بو که هر یک اگل ایما بشی وشی گشتی بو ل 2000 تا وکو 3000 کالوری که پیوست مانه لخواردن خیراکن لانی کم 1500 کالوری ورده گری لانی کم ولوانه زیاد ریش بیتن خالی چی تری مترسی دار نوداتیا خواردن خیره کن بو خواردن داده میرین کوا وزی زوری تیده یا کالوری زوری تیده یا بلان به های خوراچی زور کمه به های اوی اپی مالای گوشت به های خوراچی کمه؟ گوشت به تنها نه بشه چی گشتی یعنی او خوراکی که تو دعوت کردی به تنیا گوشت نیه و به تنیا گوشت کش که برای چی زور لرون تیده یا گوشت به تنیا نخیر گوشت به تنیا اگر تو برشاو بیتن شتی چی زور باشه بلان او کالوری که ام پیوست وری بگیرین و شاید چی گشتی پیوست تنیا لسطا پازدی لسر ساو پروتین کانو بیل لگوشت دکتر لبروی که بحثی رونت کرد که ام گوشت لرونه سوره کریتا و خوزیت زیتونیش هر رونه بله خوی گرنگ او رونه که بکار دی لخی خواردن خیراکان زورکی بزندیتن مرزنیا همو او خواردن خوراکانی که دروز دکری لسر ساوی چی رونی روچی باش ما بس لرون روچی باش چیه؟ او رونانه بون منا اگر زیتی زیتون بیتن یک لو رون روک باشانه بلام هم دیگه زور رونی روچی تر هیا کوا رونکی زور رونی چی خرابی تی داره دکتر ام رونه ام پتاتش پی سرکراوت و پتاتش دیسان و خواردنی چی خیره و خلق زوری خواه اما شهر خرابه؟ پتاتا خوراکی چی باشه؟ به های خوراکی باشه شدید. بله، تیکل سور کنواهی لنه اون داو تیکل بونی لگل کمالی خوراکی تر. اوی که ل خوراک خیره کار پیش کرد کرد. او وعده کاتن کالوری اون دست زور بیتن به های خوراکی که کاریگری اتوی نبینه. دکتر گریم امنم خوردن خیره امنم زور خورد. برام بر با ورزشم کم کرد کالوری کارم زور گرفت و قلوبم. ام قلبیت خرابی که تو چیز نخوشی یک مکه؟ بله. مترسی کانی قلوبون یکم خوی ل خود قلوبون به نخوشی که. تله روی کشوی که سکتیک داده و چه وی که کاملا نخوشی لخوی داد روز دکه. بله. مو کوچی. لو اون نخوشی آنها. بته بته نخوشی برز بونوی شاری خویل. بله. نخوشی کانی دل. پکوتنی دل. استوربونی ماسو که کانی. آه شکرش. شکر. درسته. ل هوکارا سرچی کانه. آوانی که خلاون بشه زوری انتوشی نخوشی شکر دنبال بته بته زوری. ای شر پنجا. شیر پنجه به همان شیوه کم زوری شیر پنجه زور پیوندی با قلاویه هست؟ با قلاوی بن موریک لو شیر پنجانه لآفرد دا شیر پنجه ممک پیوندی با قلاوی هست لپیاوان دا شیر پنجه کولون شیر پنجه گدک اوانه دو زور شیر پنجه بلاون لرگزی نیرینه و لپیاوان زور باش دکتر سپاس با کاتو با رنمایی و با زنیارکانه فرمون با خوارنکم هم خوین و دعایانی و کرجمیریش بسیشی خراب کن زور سپاس روشنکم زور پیخوش بیکن سپاس اما کرم کارامل تا عمزورم حذف دادی. امش چلوره. قاوشی تیم. امش کم شربت. بیا و نخوش. امسیش تی که بد اسم میاد. ای چکن لب. باوترین. آشتانی که خالق پرچ مکانی خوا، ولی بته بته شان، و بته بته وقتی که مردم بخش به دنیا هایینه و خالق زوری حزلم سرشته ل کرم کرمیل ول محلابی ول جلی و باب تکانی و هروها ل شربت ول چلورا شربت حاضر کم بگشتی جرایی بر ل شکرن و به همان شوا کرمیل و محلابی و معنا جرایی بر ل شوری و بر ل شکرن و چلورا کانیش بر ل شکرن ولا همان که توانی که بامشی و قوام مثلا قوام کشلا کری ولا تولید رو سکر من است که امانه هر سیشان طبعا سرچاوی باشی قلبونی مروفن که استام تو زخم ل دم ما و به هی زمان ما پارشی که بدیدن اگر پیوستی به جنبی کشور را که با زمان ل دمایت و راو حالا دریا دوام با قرق الی روا خوردن
یان خواردنەوە گەشتێکی نۆمەتری دەست پێیەکە بۆ ئەم سۆندەیەی کە لە سەرەتای بەرنامە کۆ پێماوتن ئیشمان پێتی لە بەرنامەی قەڵەویە ئەم خواردنانە کە دەست پێیەکە لە دەمەوە بەرەو قورگ و قورقوڕاگە و سوورێنچک هێدی هێدی ڕواتە ناو گەدەوە لە ناو گەدە ترشەکانی بەسەرە ئەڕێژرە و کرداری هەرس ڕوادا ماسورکەی گەدە ماسورکەیەکی ئێجگار بەهێزم خواردناهێنێتەوە با ترشەکانی پێ ئەڕێژرە لێەوە کە لە گەدە دەرچوو ئەو جاچێ بەرەو ڕیخۆڵەکان بەرەو ڕیخۆڵە باریکە و لەوێ لە قۆناغە جیاوازەکانی هەرسە هەموو ئەو شتانی کە بەسەرە ڕێدا دراوەکانی زراو بەسەردا دەڕژێ کە لە ژێرجگەرە زراو و هەروەها کارەکانی تری بەسەردا دێت و پاڵ دەنرێ بەرەو ڕیخۆڵە ئەستورە لە ڕیخۆڵە ئەستورەیە دیسانەوە گەشتی شترەکاتەوە و کە دێتەوە بەرەو کۆتایی ڕیخۆڵە ئەستورە و بەرەو ڕێکە و بەرەو دەرچەی کۆم و لێەوە خواردن دەراهاویژرێ بە شێوەی پیسایی کە زیادەکەی دەراهاویژرێ ئەوەی کە بینیتان ئەلێرەوە ئەم سۆندە نۆمەتریە هەموو پارویەکی خواردن کە تۆدەی خۆی بە هەمان شێوە گەشتێکی نۆمەتری لە ناو لەشدا ئەکا بەڵام جیاواز لەم سۆندە نۆمەتری ئێمە گەشتەکەی خواردن لە ناو لەشی مرۆڤ گەشتێک نییە ڕێک و ڕاست و ڕەوان بێ لە سەرەتاوە هەتا کۆتایی لە مۆدلی کە لە بەردەستی مندایە کە لە دەمەوە دەڕوا بەرەو قورگ و قورقوڕاگە و سوورێنچک کە لە پشتی ئەم سیانە و لە پشتی جگەرەوە دەڕواتە خوارەوە بەرەو کۆ ئەندامی هەرس لە کۆ ئەندامی هەرسدا پاش ئەوەی کە لە ناو گەدەدا زیندەکردارەکانی بەسەردادێ دێت بەرەو ناو ڕیخۆڵە باریکە کە ئەم پێگاتوانن و پاشان دەگەڕێتەوە بەرەو ڕیخۆڵە ئەستورە و لە ڕیخۆڵە ئەستورەوە دەردەچێت بەرەو دەرچەی کۆم و لێەوە زیادە خواردن دەردەهاویشتێت ئەو سەرپێکهاتووی کە لە بەردەستی مندا پێشکەمێک خواردمەوە جگە لەوەی کە هەرسێکیان سەرچاوی پڕلەشە کردن و هەروەها هەندێکیان چەوریشیان تێدایە کە بە شێوەی ڕۆنیان کەرەوێ هەرسێک لەمانە بێڕیشاڵن ئێمە لە سەرەتای بەرنامەکەوە لە ناو بازاری ساوسەکە بۆمان باس کردن کە ساوزە و میوە چەند گرنگە بۆ مرۆڤ ساوزە و میوە کرداری پاڵنانی خواردن لە ڕیخۆڵەکانە بەرەو ئەو گەشتە دوورودرێژە ئاسان دەکات بوونی ساوزە گرنگێکی لەودا کە ڕیشاڵی تێدا ئەم ڕیشاڵانە لە ناو ساوزەدا ئەم فایبەرانە وەک بوونی ئۆکتانوارە ناو بەنزیندا ئەو بەنزینانی کە ئۆکتانیان نزمە و پیسە فیلپەمپی سارە فیلپەمپی سارە زۆر سووتێنن بە هەمان شێوە ئەو خواردنانەش کە ڕیشاڵیان کەمە بۆ مرۆڤ کاریگەری خراپیان بۆ سەر دڵی مرۆڤ دەبێت و جگەلەوەش دەبێتە هۆی بەرزبوونەوەی کەمەر دەبێتە هۆی دروستبوونی وەرگ و قەڵەو بوون و جگەلەوە ڕیشاڵ وەکو باسمان کرد ڕۆڵێکی گرنگی هەیە لەوەی کە مرۆڤ درەنگ برسی ببێتەوە ئەلێرەدا پاش تەواوبوونی ئەم گەشتە دوورودرێژەی خواردن کە باسمان کردنەوە مەترێکە ئەڵقەی ئەمڕۆی لەشساخی کۆتایی دێ ئەڵقەی داهاتوومان تایبەتە بە قسەکردن لەسەر فیت پەمپەکەی لەشی مرۆڤ لەسەر دڵی مرۆڤ بەو هیوایی لەم دوو ئەڵقەیەدا تیشتێکی باشمان خسبێتە سەر قەڵەوی و هەمومان بتوانین کەمێک لە کێشی خۆمان بێینە خوارەوە بە هیوای نۆشتاریەکی باش و لەشساخیتان تا ئەڵقەی داهاتوو بەخواتان دەست پێرم شەو شەوگارتان شاد خواتان لەگەڵ